برا گەورە چت گۆ؟ ئەمەی برا ئەوە چینە ڕقی هەر ئێستا تۆپانی ناو ئاوێ دەڕوا. تۆپانێک خۆش لە ناو ئاوێ. باش. هەر لەو جەماعەت گێڵە دەست پێکەن. وەڵای چ نەبوو کاکە گەمەی کو دەکەن؟ شێرۆ گەمەی کو دەکەن؟ برام تۆ بکەویتە ئەو لای. ئێ ئەوە گۆلی مێە. ئێ تۆ بکە ئیوان بکەویتە ناو مەزرعە بسکەی تۆ گۆلی وان. جوانە تۆ نەدیتکەی ناو ئاوێ نەدیتکەی ئاوێ نەدیتکەی لە دەیاڵە کاکە ئێستا گەمەکەی دەست پێ دەکەین دێنەوەکنتان. یاریەکە دەست پێ دەکا فەریقی سومبە و فەریقی ئا بینا دەبینە بینا. نابی نابی لە سێ سرکە زیاتر لە دەست بمرێتەوە. نابی لە سێ سرکە نابی لە سێ سرکە زیاتر تۆپ لە دەست بمرێتەوە. یەک دوو سێ چار فاول. نابی لە سێ سرکە زیاتر لە دەست بمرێتەوە. نابی بیدە ڕەقیبی بدە ڕەقیبی بدە ڕەقیبی دەردەکەم دەردەکەم تەڕ دەکەم دای کاکە ئاخر جاتە. دەی کاکە یەک دوو سێ ئەوە یەک بە هیچ. شێرۆ گۆل نەبوو لەبەر ئەوەی دەبی بە جامی کەوی نابی برند بی دەبی بە جامی کەوی. حەکەم گەمەی ڕەفز کردەوە نانە زاوینە گەمەی بکە بلیێگە وچی هندیەکان. یەک دوو ئەوە گۆل ئەوە گۆلە گۆلی ئەسلی گۆلی ئەسلی ئەوە هەوا بابا گۆل ئەوە یەک بە هیچ. یەک دوو سێ یەک ئاوت ئاوت شێرەوان بەدەستی وەی کرد. شتی وا نییە گەمە بکە یەک دیسان ئاوت بڕوە یەک دوو یەک دوو بدە شێرێ گۆلە بدە شێرێ گۆلە بدە شێرێ گۆلە بدە شێرێ گۆلە لە جامیدە گۆلە لە جامیدە هەڵدانی لە ئەڵڵا هەست شێرۆ هەستی چێ برێم گۆل نەبوو هەستی چێ برێم گۆل نەبوو یاڵا کاکە 2-1. یەکولە یەکولە خواتۆ با. ئەرە وەڵڵای بابا ئاخر دەقە گۆلی کرد. وەڵا لە بن عاریسەدا وەڵا گۆلە و نووسیش. 2-1. ئێستا تۆپ لە کڕ ڕەقیبیە. وی کە هەزەلی. والله آخر ستۆری ها ئەوە جارە چی نەبوو. یەک دوو گەمەی بکە گەمەی بکە. نەبوو وەڵا بە عامودی کرد. وەڵا گۆل لێ خۆیان کرد. وەڵا گۆل وەڵا گۆل وەڵا گۆل. جەماعەت فەریق شێرەی دۆڕا لەبەر ئەوەی بەس فەریق نینە ئەمیش ناچار نیمە حەکەماتیان لێ بکەم چکە چ نینە ناچ با بڕوا دەی. یاڵا گەمەی بکە یەک. دوو، سێ، یەک، دوو. ئەروەڵڵا 4-1. جەرگم بەسە 4-1ە. ئێستا بێمە ناوی جێ ڕەقیبی دەبینەوە. لە پێنج وەڵا. یەک، دوو. ئەی عەناوت خرابی عەمرت نەمینێ ڕەقیب وەڵا هیچتان نەکرد. چتان نەکرد بگێڕینەوە 4-1ە. سناپی پێنجەمین گۆلە. پێنجەکەی دی بێ سناپ دەڕوا، پێنجەکەی دی بە هادەی بەبێ سناپ دەڕوا، بەس نەتیجەکەی لە خۆتان باس کەن دوایێ. ئێستا ئەتوو گەمەک دۆڕای. شۆرتی دووەمە. نا کاکە وچی قەدیم دەرپێ قوتەی دووەمە. فاول فاول. بکە با بڕوا. یەک، دوو، سێ، چار، پێنج، شەش. نا احتیاطیە. بەڵێ هاوڕێیان ڕەقب ڕەقاسە گەمەکەی تێکدا. دەزانی چیا جەماعەت ئەو 2-1ە. جەماعەت لێرە کۆتایی بە ستۆریەکەی دێنین با نەتیجەکەی لۆ خۆیان کەشف دانێن ئاخرەکەی خلاص بڕا.